باس لە بابەتێکی تەندروستیەکەین پەیوەندی بە هەموومانەوە هەیە باس لە هەستیاری جەستاکەین ڕەنگە زۆر کات هەر یەک لە ئێمە ڕووبەڕووی ئەم هەستیاریە بووبێتینەوە یا ئاخۆ بابزانین هەستیاری جەستە پەیوەندی بە خواردنەوە هەیە پەیوەندی بە دەرمانەوە هەیە پەیوەندی بە نەخۆشی بۆ ماوەییەوە هەیە یاخود پەیوەندی بە چیەوە کاتە هۆکارەکانی هەستیاری جەستە خۆی لە چیا بینێتەوە نیشانەکانی چین چەندە گرنگە کە تۆ زانیت ئەمە هەستیاریت هەیە بە هەر بابەتێک بە زووترین کات سەردانی پزیشکی پسپۆڕ بکەی. ئەم بابەتە و کۆمەڵێک بابەتی تر تاوتوێکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر فەرەیدون قەفتان کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی پێستن ئێستا لە ستۆدیۆ لە لامان ئامادەیە. دکتۆر سڵاو لێ بێ و بەیانی باش بێت. بژی بەیانی باش زۆر بەخێر بێ هەر بژی سەرچاوان. سپاس. دکتۆر دەستپێکی گفتوگۆکانمان با سەرەتا پێناسەیەک بۆ هەستیاری بکەین بزانین مەبەستمان لێی چیە؟ زانی چۆن هەستیاری بڵێن ئەلەرجی زۆر شت دەگرێتەوە مەسەلەن بە نیسبەت پێشتەوە کۆمەڵێ نەخۆشی هەیە یەکێ لەوانە مەسەلەن بیرۆ ئێگزیما یانی هەزاران نەوعی بیرۆ ئێگزیما هەیە هۆکاری زۆر هەیە مەسە بۆ نمونە بۆیەی سەر بۆیەی نینۆک مەسەلەن ئیشی ئیش و کاری ڕۆژانە مانە هەمووی یانی کاریگەری تەواوی هەیە ئەوە بۆ نمونە یانی جۆرەها جۆرەها زۆر جۆرایەکی زۆر هەیە لە لە ئەکزیما، بیرۆ، کە لای بادینان پێڵەن بیرۆڤ، ئەوە یەکێکە لەوانە وەکو هەستیاریەک ئەویش جۆری هەیە ناوەکی هۆکاری ناوەکی هۆکاری دەرەکی ئەمە با ئێستا باسی ئەمە ئەمە نییە زیاتر باسی ئەمە باسی لیرەکەین لیر باش urticaria hives یعنی ملیۆنەها بەشەر تووشی بووە ئەو تووشێ بێ بەردەوام هۆکارەکەی چیە دکتۆر؟ نەخۆشیەکی درێژخایەنە زۆر زۆر ناخۆشە بەس لەگەڵەوەشا بەسە درێژخایەنە نەخۆشی خراپ نییە خەتەر نییە بڵێن ترسی نییە بەڵام ئەوەی بەعلشان پانێکیان دوور درێژن سوورە بێتەوە بەرزە بێتەوە لیر یانی پێڵە ئەوە پێڵێن لیر ناوەکان کە دەستی لێ سپیە بێ خورانێکی زۆر ئیتر هەیە بۆ چەند دەقیقەیەک هەیە بۆ چەند سەعاتێکە هەیە بۆ تا 72 سەعات بەس ئیتر کە لەوە تێ ئەپەڕێ ئەوە ئەوە بێ بۆ نەخۆشی کەیە بەس لە وەختی لیرا لیرگ بۆ چەند دەقیقەیە بۆ چەند سەعاتێک ئەمێنێتەوە و دوایی نامێن لەوێ چاگە بێچە بۆ شوێنێکی ئەمە بە شێوەیەکی گشتی ئەو باسی لیر بەڵێ. یەعنی دکتۆر ئەگەر کەسێک تووشی لیر بوو بەڵێ. موددەکەی چەنێک ئاساییە و چەنێک درێژە بکێشێ ئیتر پێی ئەڵێن نەخۆشیەکی درێژخایەن؟ ئا ئەگەر خۆی دوو جۆری هەیە جۆری کەم خایەنی پێ ئەڵێن جۆری جۆری درێژخایەن chronic مزمن ئەو تا شەش هەفتە ئەوە دائەنرێ بە وەکو acute یەعنی کەم خایەن بڵێین ئەوە چی لەوە تێپەڕی لە شاش هەفتە تێپەڕی ئێمە نەخۆشمان هەیە 20 ساڵ 30 ساڵ 40 ساڵە وایە بەدەستێ و پەرێشانە تەوان هۆکار زۆر زۆرە ئێستا هەنێک هەر خەیاڵێکێ بۆ لای خواردن خواردن ڕێژەی خواردن زۆر زۆر کەمە ئێستا خۆف هەنێ پشکنین پیا بۆ بۆ خواردن بەڕاستی ئێمە هەر نایکەین چۆن پشکنینی کە لە پێش ئەوە زۆرە خواردنەکە بە دیاریکراوی دیارە چی ئەبێتە هۆکاری لیر؟ ناتوانی دیاری بکەی. ناتوانی دیاری ناتوانی ئێستا هەرچەندە ئێستا ئەیکەن لە تاقیگەکان ئەیکەن و ئەڵێ ئەوە و ئەوە و ئەوە. ئێ من نەخۆش ئێمە نەخۆشمان هەیە بە 20 ساڵ ئەو خواردنەی نەخواردووە هەر وا بوو. هەر وا بوو. هۆکار زۆرە یانی با بڵێین یەکێ لەوانە دەرمانە. ئێمە من نەخۆشم هەیە 20 ساڵ ئەو ئەو لیر و شتەی هەبووە بەردەوام. کە وتومانە حەبی ئەسپرین بوەستێنە حەبی ئەسپرینی خوارد ئیتر دوای ئەوە توشی نەبووە دوای ئەوە ئیتر تەواو چاک بوو بۆ نمونە ئەسپرین و ئەوانەی کە بەکارێن بۆ ئێش و ئازار و شتی وا تر هۆکار بۆکو وتم هۆکار زۆر باشە دکتۆر گۆڕانی وەرز تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم بابەتە چی گۆڕانی وەرز بۆ نمونە لە وەرزێکەوە چتە لە سەرما و وەرزێکی تر گەرما هەیە لە سەرما هەیە لە گەرما هەموو گۆڕانکاریەک لەوانەیە بە شێوەیەکی گشتی مرۆڤ نییە جارێ دوو جار تووشی ئەم لیرگە نەبێ بەڵام ئیتر هەیە چاک ئەبێ و هەر بیریش ئەچێتەوە. هەیە پێوەی هەیە. دەرنەکەوێ دکتۆر دەرنەکەوێ تیایە؟ چۆن شتی وا هەیە نیشانەکان دەرنەکەوێ تیایە؟ هەیە ئەخورێ و هیچ دەرناکەوێ. دەرناکەوێ ئەها. ئیتر وەکوو وتمان هۆکار زۆرە بۆ ماوەی؟ بۆ ماوەی یەکێکە لەوانە. بۆ ماوەی لە باو باپیرەوە هەبووە هاتووە ئەوە یەکێکە لەوانە جا وەکو وتمان دەرمان وەکو وتمان سەرما و گەرما کۆمەڵێ شت فاکتەر هەیە بەڕاستی ئەمانە هەمووی ئەبنە هۆی ئەوە ئێستا با بڵێن ئەمانە پێویستیان بە پشکنین هەیە پشکنینی خوێن. هەنێ هەیە خوێنی خەستە خوێن خەستەکە خۆی لەوانەیە وای لێ بکا. کەواتە دکتۆر لە ڕێگای پشکنینی خوێنەوە دەرەکەوێت کە ئەو کەسە ئەم نەخۆشی ئەرتیکاریایە ئەم لیرەی هەیە؟ ئەگەر چی؟ لە ڕێگای پشکنینی خوێنەوە دەرەکەوێت کە ئەو کەسە بەڵێ تووشی ئەم بەڵێ نەخۆشی لیرە بووە؟ ئەوانەی کە ئیتر کە تێپەڕێ ئێمە ئەمە پشکنینیان بۆ ئەکەین پشکنینی باش. خوێن ئیتر جاری وایە خوێنەکەی خەستە با بڵێین پێڵێن بچێت دوو سێ جار خوێنەیە ئیتر تەواو چاک ئەبێ. باشە لە ژنان و پیاوانا دیاری کراوە لە کامیانا زۆرترە ئەگەری وەڵایی لە توش بوون؟ هەردوو لا زۆرە وەکو وتم مرۆڤ نیە جارێ دوو جار توشی نەبێ هەیە چاک ئەبێ و تەواو بیریش ئەچێتەوە بەڵام باش. بەڵام ئیتر ئەوانەی کە لە شەش هەفتەیە پەڕێوێ بە درێژخایەن. لە مناڵیش توش ئەبێ دکتۆر؟ مناڵ مناڵیش؟ گەورە دوو مانگ توش ئەبێ دوو چوار مانگیش مانگ توش 20 ساڵ 70 ساڵ کاتی بۆ نیە. ئەی جۆری پێست جۆری پێست و ڕەنگی پێست دەوری هەیە یان نیەتی؟ ڕەش و زۆر جار سپی؟ تێڕوانینێک هەیە دکتۆر لای خۆمان بەڵێ. ئەڵێ ئەوانەی کەمێک پێستیان گەنم ڕەنگیە کەمتر توشی هەندێک هەستیاری ئەبن ئەمە ڕاستە یان نا؟ بۆ خوایە هەمووی وەکو یەک وایە هەمووی ڕەش وەکو و یەک وایە. سپی و بۆر و هەمووی یەک بابەتە ئەها. هۆکارەکان دەورە بینن وەکو وتمان ئەگەر مەسە بۆ ماوەیی بێ خۆی تر ئەوە بەدەست خۆی نیە ڕاستە. ڕەش بێ سپی بێ بۆر بێ گەنم ڕەنگی بێ جۆر ڕەنگی بێ هەمووی هەر وەکو خۆیەتی. باشە دکتۆر ئەگەر کەسێک لە ماوەی ساڵێکا جارێک بۆ دوو جار وای لێ بێت ئیتر بەڵێ. ئەمە ئەتوانین بەو کەسە بڵێی ئەمە ئیتر خۆ درێژخایەنە هەتا ماوە خۆ لەگەڵیا خۆی بێ؟ خۆ لەوانەیە ساڵی جارێ دوو جار وای لێ بێ مەسا هەیە مانگانە وای لێ هەیە ساڵی جارێ وای لێ هەیە دە ساڵ جارێ وای لێ کە ئەڵێی درێژخایەن مەعنای ئەوە نییە هەتا هەتایە هەیەتی هەیە بەسە پاش دە ساڵ ئیتر نەخۆشیەکەی نەماوە باش. یانی بۆ ماوەی یەکێکە لەوانە دەرمان بێ بەدوایە بگەڕێ بیدۆزیتەوە جاری وایە هەوکردنی شوێنێکە مەسەلەن فەحسی میزەکەی بۆکە ئیلتیهابی دەرمانی ئیلتیهابەکە وەرەگرێ چاک ئەبێت هیوا هەیە مەسەل ڕیخۆڵەی کەڕوشتی هەیە لە کەواتە ئەمە فەحسی وەکو دەرە نیشانەیەک بۆ نەخۆشیەکانی تریش دەرەکەوێت لەسەر پێست. بێ لەوانە ئێمە هەیە هەیە ژمارەیەکی باشیش هەیە تەبعەن ئەم نەخۆشیە ملیۆنەها مرۆڤ تووشی ئەبێ هەیە هەموو تێستەکانیشی پاکە بەڵام هەر هەیە باش. بەس مەسەلە ئێستا ئەم چەند ساڵەی داهات ڕابردوو بڵێم زۆر لە ڕابردووە لەم چوار پێنج شەش ساڵ و دە ساڵە دەرمان زۆر پێشکەوتووە دەرمان جاران دوو جۆر دەرمان هەبوو جاران یەک دەرمان هەبوو ئێستا دوو جۆر هەیە دەرمانی کۆن هەمووی کیمیایە بە مادەی کیمیاوی ئێستا بایۆلۆجی پێڵێن دەرمانی بایۆلۆجی دە ساڵ پانزە ساڵە لە دنیا یانی مرۆڤ شانازی پێوەکا زۆرەها دەرمان پەیا بووە بۆ زۆرەها نەخۆشی بۆ شێرپەنجەی هەموو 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 نەخۆشیە باش جا ئەو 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 بایۆلۆجیە لە ڤایرۆس دەرەهێنرێ لە بەکتریا دەرەهێنرێ یانی ناچن لە دەرمانی و لە گژوگیا و لە کیمیا لە ڤایرۆس و بەکتریا و شتەکە دەرێنن ئەمە پێڵن بایۆلۆجی جا ئەم چەند ساڵەی ڕابردوو تێستێک پەیا بووە پشکنینێک فەحسی ئای جی ئی زۆربەی ئەو نەخۆشانەی کە 20 سی ساڵە هەیانە فەحسی ئای جی ئی بۆ ئەکەین سێرەکەی بەرزە ئەمە چییە ئەم فەحسە دکتۆر؟ ئەم ئەم فەحسە ئای جی ئی یانی بڵێن خۆی مرۆڤ کە هین دروست دەکا بەرگری مقاومە دروست دەکا ئەم شتانەش دروست یانی ئەو مقاومەی ئەوەیە بەس کە ئەوەی کە ڕێژەکەی زۆر بوو ئێستا دەرزێکیان دەرمانێکیان پیا دروست کردووە بۆ ئەم نەوعەیە ئەوەی کە ئاجیەکان بەرز بێ بەو دەرزیە چاکە بن زۆر بەی نەخۆشەکانمان بەوانە چاک بوون بەڕاست دەرزیە لێ لێ مانگانە لە ژێر چاودێریە. زۆر باشە ئەمە بۆ نەخۆشانەمان باس کرد کە تووشی ئەرتیکاریا یاخود ئەو لیرە بوون کە هەیە بەڵام دکتۆر ڕەنگە زۆر کات ئێمە هەست بەوە بکەین لە ڕێگای خواردنی خواردنێکەوە تووشی چەند پەڵەیەکی سوور بین لەسەر پێستمان ئەمەیان چۆنە؟ ئەزانی چۆنە خۆی خواردنیش لەوانەیە هۆکارێک بێ بەڵام ڕێژەیەکی زۆر کەمە بەهۆی خواردنەوەی من زۆر زۆر بایەخی پێ نایەم بەڕاستی من نەخۆش هەیە ئەڵێ من چی بخۆم چی نەخۆم ئەڵێم هەموو شتێ بخۆ ناتوانی ناتوانی ئەی ئەو هەستە بۆ دروستە بێ دکتۆر هەیە ئەڵێ من گۆشتی سوورە خۆم وام لێ هەیە ئەڵێ مەسەلەن هەستیاری بە گەنم هەیە لە مناڵیەوە ئەمانە هەندێک شت هەیە. بەعزێ نەخۆشی هەیە وەکو وەکو نەخۆشی ئەیوبی پێڵێن ئەوە بڵێن گەنم نابێ گەنم بخوا ئەوە جیایە ئەوە جیایە ئەوە نەخۆشیەکەیە باشە. بەس بۆ ئەم دیرەی کە باسی ئەکەین ئێمە ناتوانین بڵێین فڵان شت مەخۆ نەخۆش هەیە دە ساڵ ئەو خواردنی نەخواردوە هەر وا بووە ڕاستە. ئێمە بێ بێنین پشکنینەکانی بە شێوەیەکی گشتی بۆ بکەین تێ بگەین مەسەلەن ئەوەی کە دە چەند ساڵە هەیەتی ئای جی ئی بۆ بکرێ و ئەگەر ڕێژەکەی بەرز بوو بە پێی ئەوە ئەو دەرزییە کە ئەڵێن بایۆلۆجییە کە شتێکی تازەیە و لە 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 مرۆڤ شانازی پێوە ئەکا خۆیان زاناکان. شانازی پێوە کرد لەم دە پانزە 20 ساڵە ئەمە دروست بووە بۆ هەموو نەخۆشیەکان لە ناوێکیانە ئەو نەخۆشی لیر و شتەی کاڵێن لیری درێژخایەن. بەڵێ. ئەوەی کە لە شەش هەفتە زیاترە. باشە دکتۆر ئەگەڕێمەوە لای دەرمانەکەی کە باست کرد هەندێک جار هەستیاری بە دەرمان بۆ نمونە نەخۆشێک ئەچێ بۆ نەخۆشخانە پرسیاری ئەوەی لێ ئەکەن ئەگەر بیانەوێت دەرمانی بەنێ یان دەرزیەکی لێ بەن زۆرجار ئەڵێن هەستیاریت بە دەرمان هەیە بەڵێ. ئەگەر کەسەکە خۆی نەزانێت بەڵێ. ئەو بینیومە دەرزیەکی لێن و چاوەڕێ ئەکەن تێستی بۆ تێستی ئەوە بۆ بۆ ئەوەیە بۆ ئەو حاڵەتەی کە باست ئەوە کرد ئەوە زیاتر بۆ دەرمانە مەسەلەن تۆ لە ناویانا لیری تیایە؟ یانی لیری بەڵێ ئەی چۆن ئەی خۆی ئەو کەسە چی لێیە ئەو کەسەی کە تووشی ئەلەرجیە بێ بە دەرزیەکە مەسەلەن دەرزیەکی پەنسلین لێنێ هەموو گیانی سوورە بێتەوە و بێ وە خوران و پەستانی خوێنی دائەبەزێ و یانی تا ڕادەی کۆتاییش بە ژیانی. لەوانەیە بە دەرزیە بە حەبێ بە گولاجێک کەس ناتوانێت لە سانسە بەڵام وا چاکە مەسە ئەوانەی بە دەرزی تێستێکی بۆ کرێ لە پێستیا پێش ئەوە هەنیەک دەرزیە توانی ئەوە بەکار نێنی لە شوێنی ئەوە دەرزی کە بەکار بێنی کەپسولی کە بەکار بێنی. باشە دکتۆر بەو پێیەی جەنابت مێژوویەکت هەیە لە خزمەتکردن بەو کەسانی کە هاوڵاتین هاتوونەتە لای تۆ گرفتێکی ئەم نەخۆشیانەیان هەبووە جیاوازی تۆ ئێستا شتێکی دڵخۆشکەرت باس کرد وتت هەندێک دەرمان پەیا بە دەرمانی بایۆلۆجین و ئێستا هەن لە جیاوازن لە کیمیایەکان سەردەمانی زوو لە خۆماندا هەندێک بابەت هەیە ئێستەش خەڵک پەنای بۆ با بابەتی کوردەوارین بۆ چارەسەری هەندێک نەخۆشیەکان بۆ نمونە ئاوی گەڕاو و چوزانم هەندێک بابەت هەیە باس دەکرێت ئەمانە لە ڕووی زانستیەوە چۆنە؟ دەرمانی کوردەواری خۆی دەرمانی جاران کە وەکو کیمیا چی پێکهاتووە لەم دەرمانی کوردەواریەوەیە بەڵام ئەو دایناوە بە ملیگرام بە غرام حەبەکە ئەوەنگە ئەوەنگە ئێستا ڕۆژانە بەم گژوگیا و شتە هەیە هەنێ کەس دڵیان پێی خۆشە کێشەیان نییە بەڵام بەڕاستی هەنێکیان یەنەوە بۆ لای ئێمە هەیە سووتاوە هەیە پەرێشانە بە دەست ئەو ئەوە ینی ناتوانین بڵێ ئەوە لە ساسە چێکم ئەو بە ڕێژەیەکی ینی نەکراوە بڵێن بە ڕێژەیەک نییە وەکو حەبەکە زانستی تیا بەکار هاتبێ گۆترەیە هەشە هەشە دڵی پێ خۆشە و لە لە جیهانا یانی ئێستا ڕووەک و گژوگیا بەکارەهێن ڕاست یانی هەتا تا کراوە بە حەب و دەرمان و شتی وا ئەگەر لە توێژینەوەی زانستی و لە تاقیگەی ئەوەش زانستیا هەیە دەربکەوێ ئەوە شتێکی ئێستا لە ترە. هەیە و بە هەنێ کەس پێی دڵخۆشە بەڵام هەمووی کێشەکان حل ناکا یانی ناتوانین بڵێین تر ئەوە ئەوە تەواو. زۆر باش هەر وەکو ئاری باسی کرد دکتۆر یاخوا تۆ تەمەن درێژ بی ساڵانێکە تۆ خزمەت بە هاوڵاتیان ئەکەی ماندوو نەبی زۆر کات ئەوەمان بیستووە بۆ نمونە کەسێک هاتبێ بۆ لای تۆ ئەگەر ڕەنگە زۆر کات چەندین دکتۆری تریشی کردبێ دواجار گەڕاوەتەوە بۆ لای دکتۆر فەرەیدون ئەگەر پەڵەیەک لەسەر پێستی دروست بووبێ یاخود تووشی نەخۆشیەکی پێست بووبێ یەکسەر ئەڵێ دکتۆر فەرەیدون گیراوەیەکی بۆ نووسیم یەکسەر بەو گیراوەیە باش بووم ئەو گیراوانە تا چەند کاریگەری ئەرێنیان زانی هەیە؟ چۆن گیراوەکە چیە قەزەی گیراوە ئێمە زۆر بەکاری ناهێنین بەڵام هەنێ هەنێ شت هەیە مەسە تۆ دەرمان هەیە زۆر بەقوەتە باشە. هێزەکەی خۆی بە ڕووتی بەکارێ ئێستا مەچێ لەوانە دێرمۆڤەیتی پێڵێ مەڵحەمە هەیە لە دەموچاوی بەکارێ هێنێ جوانیەکە تەواو بۆ حەفلە و بۆ هەموو شتێ باشە بەڵام کێشەی بۆ دروست ئەبێ یعنی ئەوە یەکێکە لەو ئەو مەسە ئەو دەرمۆڤەیتە یعنی لە بازاڕ هەیە و حەو دەرمانەکەی پێڵێن ئەوە ئەو حەو دەرمانە تووشی کێشەیەکە بۆ دەموچاو نابێ بۆ بن باخەڵ نابێ بۆ دیوی ناوەی ڕان نابێ مەسەلە ئەم شوێنانە پێستەکانە ناسکە فێرە بێ تووشی ئیدمانە بێ ئێستا هەیە نەخۆش هەیە ساڵە دوو ساڵە دەموچاوی سوور سوور بۆتە لێ پرسێ ڵێ تۆ ڵێ وەڵا من ئەمە بەکار ئێڵێ کاکە واز لەوە بێنە کە وازی لێ هێنێ لەگەڵ هەنیە شتیکا وردە وردە یەتەوە شوێنی خۆی یعنی هەنیە ئەوانەی کە بۆ نمونە بەکارێن یا ئەڵێ گەڕاوەکە گەڕاوەکە کبریتی تایە بۆ نەخۆشی گەڕی زۆر باشە گەڕی حەشەرەیەکە ئەچێتە ناو پێستەکەەوە هەڵێکنێ بە شەو تا بەیانی خەوی لێ ناکەوێت ئەمە بۆ ئەوە باشە بەڵام ئێمە وەکو دەرمان عەینەن ئەوە هەمانە مەسە ئەو گیراوەیە کبریتە لە سەعاتدا هەر هەر گۆگردە یان گۆگردی گەڕاوەکە بەڵام بە شێوەیەکی علمی خۆیە شوا جوان لێرە و تا خوارەوە لێیا دوو سێ ڕۆژ و لەگەڵ دەرمانی کە چاک چاکە بێت ئەمە مەسەلە ئەوە یا خود ئاگرە نەخۆشی ئاگرە میکرۆبە. لای خۆمان تف و ترشی لێ. بەڵێ. کاکە ئەڵێم ئەڵێم ترش ئەوە بۆ کەباب و تفەکەش بۆ شتی کە بەکارێ یعنی ڕاست نین ئەو شتانە ڕاست نین. باشە دکتۆر ئێمە زۆر شتێ لەو کۆمەڵگای ئێمە هەیە ڕاست نین و خەڵک هەر بە دوایە ڕۆ. ڕاستە. ڕەنگە بۆ یەکێک ڕاست بێ ئەمە یانی بۆ یەکێک ڕاست بێ بۆیە نابێ گشتاندنی نابێ بۆ یەکێ بۆ یەکێک نابێ ڕاست بێ 99% باش بێ 95% باش بێ. بێگومان دکتۆر کەیسی دەگمەن هەیە هاتبێتە لای تۆ سەرتان لێ دەرنەچووبێ بە بۆ نمونە سەیرەکەی حاڵەتەکە لیرە و لیر نییە یانی شتێکە لیر شتی وا ئاسانە هەیە کەسێک دەگمەن تووشی سەیرکە نەخۆشیەک بێت لیر هەستیاری لیر وەکو لیر ئاسانە یانی هەموو کەس ئەیزانێ ڕۆژانە لە هەموو خەستەخانەکان هەموو دکتۆرێ هەموو مزەمیدی ئەیبینی یانی شتی یانی تیا نیە عامە. یانی شتێک نییە لێ لێو عاسی بووبێ بەڵام نەخۆشی پێست و نەخۆشی کەو ئی هەموو لەشە ئەندامەکانی لەش باش هەیە عاسیە هەیە باش. قورسە هەیە چاک نابێ هەیە دوور و درێژە یانی مەسە یەکێکە تووشی لیرە بێ و بە درێژخایەن ئێمە بێ هێواشی کەینەوە ئەڵێن بابن لە کۆتاییە چاک ئەبێتەوە بەڵام تا ئەو وەختە هەنێ شتێ وابکە وابکە بە پێی باشە پێویست. دکتۆر ئەو لیرە درێژخایەنەی کە باسمان لێوە کرد زۆرتر لە کوێی پێستا دەرەکەوێ بۆ نمونە شوێنێکی دیاریکراو هەیە بڵێی لیرەکە؟ بەڵێ بڵێی لەسەر دەست زۆرترە سەیرکە لەسەر قاچ لیرەکە زۆرترە لە لە هەموو شوێنەکا بێ بە تایبەتی مەسەل دەموچاوە چاوی هەیە ئەو چاوی دەموچاوی ئەوسێ 24 سەعات چاوی بۆ ناکرێتەوە ئاوساوە لێوی دەستی بێ بە دوو سێ ئەوەندە هەموو شوێنێک شوێنە هەستیارەکان ئاوسێن جا ئیتر وەکو وتم چ هەیە چەند دەقیقەیەک هەیە چەند سەعاتێک. دکتۆر ئەو لیرە ئاساییە لەگەڵ لیرێکی درێژخایەنە لە ڕووی نیشانەکانەوە چ نیشانەیەکی هەیە بۆی کەسێک یانی. درێژخایەنەکانیش هەر ئەوەیە هەر ئەو نیشانەیە. یانی هەر دەرکەوتنەکەی لەسەر پێست وەکو یەک وایە. سوورە بێتەوە جاری وایە لەوانەیە سووریش نەبێتەوە هەر خورانی هەبێ. باشە دکتۆر با باسی حاڵەتەکە بکەین کە کەسێک تووشی لیرە بێ ڕەنگە ئێستا بینەرانمان دانیشتبێتن کەسێک هەبێت تووشی ئەم حاڵەتە بووبێ بەڵێ. کاتێک یەتە لای ئێوە بێگومان عیلاجی بۆ نووسن و دەرمانی بۆ وایە. نووسن بەڵام ڕێنمایی چییە مەسەلەی خۆشتن ئەبێ چۆن بێ خواردنی ئەبێ چۆن بێ چوونە بەر خۆر و چوونە بەر سێبەر و ساردی و گەرمی و بە گشتی چۆنە کاتێک کەسێک تووشی ئەم وەڵای ئەوەی حاڵەتە بێ؟ ئەوەی کە لیرە بێ مەسە وەکو وتم بۆ چەند سەعاتێک و ئەمانە هەنێ کەس هەیە ناگەنە لای ئێمە خۆی وردە وردە بڵێن ئەتوانێ ئاوی ساردی پیاکا. ئاوی سارد باشە؟ ئا یانی ئاوی سارد هەیە ئاوی گەرمی پیاکا خراپترە بێ چۆن ئەمە چیە خوێن ئەچێ بۆ ئەو شوێنە جا ئەو هەستیارەی وای لێکا مادەی هیستامین ئەڕژێ لە ناو دەزوولەی خوێنەکانا ئەوە ئیتر هەموو دەزوولەکان فراوانترەکا خۆی گەرمە ئینجا وەرە ئاوی گەرم ئەوەی کە زیاترێکە بەس بە ئاوی ساردی پیاکە ئەمە هەر ناو خەڵکی جا خۆی وایە ئەڵێ ئاوی ساردی پیا ئەی ئاوی نابێ ساردی پیا پارچە پەڕۆیەک سەهۆڵی تێ بکەیت و ئەتوانێ بیخەیتە سەری؟ ئەتوانێ کە مادەی بۆ ئەکا بە سەهۆڵ و بیخاتە سەری هۆنەبێتەوە ئەوە یانی خورانەکەی بەو کەم شێوەیە دەکاتەوە. خواردن ناتوانێ هیچ شتێ بەڕاستی. خواردە تونەکان لای لای خۆمان زۆر ئەم شتانە باوە ئەوانەی ئەڵێ کە بەهاراتی زۆر بەهاراتی تیایە. زۆر تیایە و هەستیاریم پێ دروست ئەکا و بۆنی لەشم دروست ئەجا ئەکا و خۆ زۆر بۆ شت حساب ئەمانە بوایە خەڵکی هیندستان خەڵکیش هەموویان تووشی هەموویان لیر تووشی ئەو بوونایە حاڵەتە بوونە. وا نییە یانی ناتوانین ئێمە لە ساسە بیسەلمێنین ئەم خواردنە ئەوە ئەکا بەڕاست وەکو وتم هەیە دەساڵ ئەو خواردنەی نەخواردووە هاتووە یە بۆ لای ئێمە ئەڵێ یانی هەر هەر وایە جا ئێستا وەکو وتم ئەو تێستەی باسێکەین ئەوەی بۆ ئەکرێ تر لە هەموو دنیا ئەوە ئەگەر بەرز بوو دەرمانی تایبەتی ئەو بایۆلۆجی کە باسمان باش کرد هەیە. دکتۆر ڕەنگە زۆر کەس هەبێ هەستیاری بە خواردنێک هەبێت بۆ نمونە لە تەمەنێکا بەو شێوازە نەبووبێ ماوەیەکی زۆر ماسی خواردو هیچ کێشەی لەگەڵ ماسیا نەبووە بۆ بەڵێ نمونە ئەمە بە نمونە بەڵێ. باسەکەین بەڵام لە دوای ماوەیەک کەس دەکا کە ماسیە خوا بۆ نمونە پەڵە لەسەر دەموچاوی دروستە بێ بەڵێ. لەسەر لای خۆمان باوە ئەندامەکانی ئەڵێ تری ئەڵێ جەستەی. ماست و ماسی ئەوەی بێ بە هۆی بەڵەکی بەڵێ. ڕاست نییە ڕاست نییە هەر وایە. زانست ئیسپاتی کردووە پەیوەندی نییە بە ماسی و ماستەوە ئەڵێ ماسی خۆی لەگەڵ ماستا یا فڵان وا نییە ماسی پرۆتینی تیایە بەس خۆی بە شێوەیەکی گشتی هەموو بەشەرە بتوانێ گۆشتی سوور نەخوات نیعمەت و بەرەکەتە دکتۆر ئاخر بەڕاستی. ئەگەر لەگەڵ ماستی شانەی خوا ئەگەری هەیە لە تەمەنێکا حەساسیەتی بە خواردنێک نەبووبێ لە دواییا بەو ناتوانی خواردنە هەیبێ؟ ناتوانی بیسەلمێنی بەڕاست بەس خەڵک بەعزێ وا ئەڵێن ڕاست نیە. باشە. هەیە ماست و ماسیش ئەخوا واشی لێ نایە. کێشەشی نیە. یانی ناتوانی ئیسپاتی کەی وەکو بەلێ. وتم بە قەزەی گەڕاوەکە مەسەلەن ئەمەی ئەوەی کە هەیە کە گۆگردی تیایە کبریت. بەڵێ. ئەچێ لەوێ لێرەوە لێ تا ئەوێ و تا مهم وەختی پێچ ئەمە کبریتە سەیدەلەکە بۆی ئەگیرێتەوە کە لە بەڵێ باسی گڵی بەڵێ. سوور سەدەی ئەکەن دکتۆر گیرانەوەکە. باسی گڵی سوور ئەکەن دەڵێن هەندێ جار گڵێکی سوور نازانم بەخوا لە کوێ ئەهێنرێ لە شوێنی لە زۆر شوێن لیرەکە هەیە لە ئەدرێ. موسڵ لە حەمام عەلی هەیە لێرە لە خورماڵ هەیە لە کۆیە هەیە گەڕا کبریتی تیایە گۆگردی تیایە ئاوەکە بۆنێکی تایبەتی ناخۆش هەیە ڕاستە. بۆنێکی ناخۆشی هەیە ئێ تۆ هەر خۆت ئەم ئەمەش کە گیراوەی کە باسیەکەن ئەوە کبریتە بۆ مناڵ لە سا پێنج بۆ وەختی گەڕی زیاتر ئێمە لەو وەختا بەکاردێنین باشە لە شتی دکتۆر کا بەکار نایە. دکتۆر زیاتر بۆ مناڵ دایک و باوک زۆر جار ئەکەوێتە حاڵەتێکی زۆر نەخوازراو و شڵەژانەوە کە بەڵێ. مناڵەکەی تووشی ئەم حاڵەتە ئەبێ بەڵێ. پاش ئەوەی ئەیگەنرە لای ئەزانی چۆنە دکتۆریش ئەم ئەم لیر لیرەکە ئێ. ئەم لیرە نەخۆشیەکی زۆر زۆر ناخۆشە بەڵام ڕاستە. ترسناک نییە بێگومان. یەعنی ئەبێ کەسوکاری ئێمە تێبگەن لیر شتێکی ئاسانە لە ساسەی چاکەبێتەوە. جل و بەرگ چۆنە بۆ مناڵ جل و بۆ مناڵ بەرگی وەختی کە ئا تووشە جل بێت و جل و بەرگ بەرگی نابێ هەیە ئەڵێ مەسەلەن خوری هەیە ئەڵێ بەڵێ ئەبێ جل و نابێت بەرگێکی تەسک بێ مەسەلەن لێی گیر نەبێ کە کە زەختی لێکا زەختیش لەوانەیە شتی وا دروست بکا ڕاستە. باش. مەسەل لۆکە بێ نایلۆن نەبێ لە شوێنی گەرما نەبێ عەرەق نەکات بەعزێکەی عەرەق کاتەوە وای لێ. ئەها باشە دکتۆر ئەو کەسانەی کە ئەم لیرە درێژخایەنەیان هەیە بەڵێ. هیچ ڕێگایەک هەیە بۆ ڕێگری کردن لە دووبارە بوونەوەی ئەم نەخۆشیە بۆ ئاخر نمونە ئێمە عیلاجێک ئەو ئەو بەکار بێنێت ڕێگەیەی کە تۆ باسێکەی جەنابت باسێکەی بیگرێ لە ساسە نییە ناڵێم ئێمە بۆی بەهۆی بە دوای هۆکارەکە بگەڕێین باشە. هۆکارەکان دەستنیشان بکەین ئەوەی کە ئەکرێ لە سا ڕێژەیەکی زۆر هۆکارەکانی دەستنیشان ناکرێت نە لێرە نە لە ئەمەریکا نە لە ئەوروپا دەستنیشان ناکرێت ناتوانرێ ژمارەیەکی زۆر ڕێژەیەکی زۆر باشە. لەبەرئەوە ئەمێنێتەوە ئەبێ ئەو تێ بگا. باش دکتۆر ئەگەر کەسێک تووشی ئەو لیرە بووبێت بۆ نموونە جارێک سەردانی پزیشکی کردبێت جۆرە دەرمانێکی بۆ نووسیبێ باش بووبێ بەو دەرمانە دووبارە کە تووشی ئەو لیرە بۆوە هەمان دەرمان بەکار بێنێتەوە باش ئەزانی دەبێتەوە چۆنە پێ یان ئەبێ سەردانی ئەمە پزیشک ئەمە کە بکاتەوە؟ وتمان ئەو مادەی هیستامین لە دەزوولەی خوێن و ئەو دەورە زیا ئەکا یەکێ لە چارەسەرەکان ئەنتی هیستامینە یەعنی دژی هیستامین باشە. هەموو ئەو حەبانەی لە بازاڕا هەیە شروبە بۆ مناڵ مەسەلەن ئەلەرمین کە باسێکە ئەمە هەمووی دژە هیستامینە زۆر باشە مەسەلە هەیە مانگێک حەبەکە خوا سێ مانگی کێ تۆڵێ وام لێ هاتە دە بیخۆ حەبەکە بخۆ کێشە نییە بەعزێک هەنێ کەسێ گێژە بن مەسەل حەبەکە توانای بکا بەلەتێ ئەگینا سە ساڵ بیخوا زەرەری نیە ئەڵێ بەوە کەی خۆم باشم ئێدە بیخۆ کێشەی نییە هەموو شێ دانەی بخوا هەنێکەی وەکوتم گێژە بێ و بەیانی درەنگ خەبەرە بێتەوە بۆ ئیش و ئەمان ئەوە چیایە ئەوە تا حەد دەتوانێت ئێوارە زوو چوار و پێنجی ئێوارە بیخوا شەو زوو خەوی لێکە بەیانی زوو خەبەرێ بێت. باشە. دکتۆر دواین پرسیاری من ئەوە بێت چۆن کەسێک بزانێ بۆنمە لیر جیاوازە لە پەڵەیەکی تر هەیە پەڵەکەی سپیە و پێڵن سەدەفە و بابەتێکی ترە و ئەزانی ئەم چۆنە لیرە و چۆن بزانێ بە ئەمە ڕەنگەکەی. ئەمە لە لیرە سوورە بێتەوە بەرزە بێتەوە ئەخوێ. دەستی بخەرە سەر سپیە سپیە بێ بێت. ئیتر چەند دەقیقەی لێرە نامێنێ چێ بۆ ئەوێ ئەمە لیر ئاوایە یانی کاتیە کاتی زۆر باشە. بەڵام مەسەلەن سەدەف یا بەڵەکی بەڵەکی ئەمەنگەیە و سپیە ساڵێکە هەیەتی نەڕۆشتووە سەدەف مەسەلەن ئەژنۆ و ئانیشک و ئەمانەی تووشی نەخۆشیە سوورە بێتەوە توێکڵەکە ماوەتەوە یانی بە شەش مانگ ماوەتەوە ڕاستە. ئەمە کاتیە transient یانی بۆ چەند سانیەیەکە چەند دەقیقەیە چەند سەعاتێک و نامێنێ بەوە توانی جیای کەیتەوە لەگەڵ ئەوان. زۆر باشە دکتۆر کۆتا پرسیاری منیش با ئەوە بێت ئەگەر کەسێک زانی لە ڕێگای خواردنێکەوە یاخود دەرمانێکەوە تووشی حەساسیەت ببوو ئەگەر دەرمانێکی دژی حەساسیەت بەکار بێنێت بۆ خۆی پێویست ناکا بچێ بۆ لای ئەتوانێ دکتۆر یان نا؟ ئەتوانێ دژە ئەنتیسامین بەکار بێنێ ئەلەرمینە ئەنوا کۆمەڵێ ئەنوا ئەشکاڵ درمان هەیە لە بازاڕا یەکێ لەوانە کامی هەیە بێ بەمە باشە بەوە حەزی لێ نییە بە کامەی دڵی پێی باشە و دڵی مرتاح بێ ئەوە لەسەری بڕوا و بەردەوام بێ زۆر کێشە باش. نابێ. زۆر بەڕێز دکتۆر فەرەیدون قەفتان پسپۆڕی نەخۆشەکانی پێست زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر سپاس بۆ تەواوی زانیاریەکانت منیش دکتۆر سپاسی گیان ئێوە ئەکەم. ماندوو زۆر زۆر نەبی سپاس. سپاس بۆ تۆ.